ڕۆیشتم لێ دەکا ئەڵێ زۆر بەبێ دەنگی نابێ لەگاڵم جەنگی بە یەکسەر و یەک ڕەنگی بگرە ڕێگای دڵتەنگی ئەی واز دەکەم مەوماوە مەیلت بۆ من نەماوە نەخۆشەویستی جاران ناستی گەرمت ماوە تا تێکەڵی ژیانم بوو دەگریا و دەپاڕاوە زانیکەوە گریەوم منی خستۆتە لاوە گشتی بەباچوو ئاخر گوڵم بەم جۆرە بەخوا ناڕەواییە ئاخر لەکوێوا بووە عاشق بووە ئاواییە ئەی تۆراوی یا گۆڕاوی بۆ وەک زاران نەماوی دڵ و جەستەی تۆی کڕی لایشی هەڵخەڵەتاوی سەد جار کردم بە شانە پەنجەم بۆ قژی خاوی شێعرەکانم وەزنی بوون خزمە گۆرانی ناوی ئەیوتی هونەر قەدەرە بۆچی نەفرەت دەنێری وتم لە دڵ دەرناچی وا دڵی من دەردێنی وتی ژیان ناوایە وەفای بۆ هیچ کەس نییە وتم ناگوڵم ژیان هیچ خەتایەکی نییە ئیشەڵڵا دڵپڕشانن ئەوانەی بێپەیمانن ئەوانەی نالاشق و وەفاوەوی نازانن من یەکێکم لەوانەی دوو چاوم پڕگریانن نەسیحەتم بۆ گەنجان ئەوانەی لێم دەڕوانن بیری بەرۆکم دەگرێ لەیلم بەسەر دووسڕی دووری لە باڵات دەگرێ نازانێ بێ ئەو ساتێ ساڵێ دڵخۆشی دەمرێ دەبمەوە بە چواردە ساڵ هەر کاتێ دەستم دەگرێ ئەی ئەم شەوێندە بێزارم خەمم دەنگ دەداتەوە یار لە پێشاوم دەڕوا و ئاوڕم لێ ناداتەوە هەزار نامەم بۆ نادووە جوابیشمان ناداتەوە شێڕەخی لە هونەرە ڕەبی خوابی وەرە ئەوڕم ئەمیر قوربانی تۆی دەکەم هەموو کات و زامنم بەڕووما پێیەکەنێ خاوەن جوانی گوڵشنم خوانەکە لە تۆ دوور بم وەگاگری جەهەنەمم ئەمە شەیدام لەلایە بۆیە وەکو ئاگرە ئەی چەند لە دەرگای دڵتەدەم دەرگام لێ ناکەیتەوە یان نامەت بۆ دەنێرم بۆ نایا خوێنیتەوە یان نامەت بۆ دەنێرم بۆ نایا خوێنیتەوە ئەت هەوەیە بۆ شێوە دوو خۆشی خۆت بێیتەوە سڵاو لە کاکە هونەر ناوی ئەو دەڵێمەوە ئەوەش بۆ کاک ڕۆناڵدۆ دڵم پێیەکرێتەوە ئەی خەیاڵم لێ ناڵۆزە خەپە دوات بەرم مەخوا ئەڵێم گیانم هەڕاچکەم باماسی زەبی خوا ڕۆیشتنت سەری لێدەم حەقم ئازاد بەن بخوا نەک لەو ڕێگایە برم نەتان بیمەوە دوور بم ئەی وەسیەت پێ بۆ بنووسن لەسەر شێر و مەزارم نەگەشتین بە ئاواتمان